با بە کورتەکەی بێ بڵێ ساڵی 1960 مەکە حزب شوێی ناوچەی هەولێر بڕیاریان دا مەکتەبێکی ڕاگەیاندن بکەنەوە ئی حزب بە نهێنی مەلەکەی دوو کەسیان دەستنیشان کرد. من ئەو کاتێ پۆلی دووی متەوەستە بووم، ناوەند بووم. حکمەت زێباری، حکمەت عەبدوڵا زێباری، لە بەشی عەرەبیەکە لە بە تەریق شەعب داندرا، ئەو لە متەوەستەی بوو، لە ئەعدادیەی بوو مەلەکەی لە ماڵی سلێمان شاکر هونەرمەندی ناسراوی قسە ئێستاش لێیان داماوە، تەمەن درێژ بی. بە تەندروستێکی باش لەوێندرا ئیشی خۆمان دەکرد، ئەوە یەکەم هەنگاوی من بووە بێ ئەوەی بزانم ڕۆژنامەنووسی چییە، بێ ئەوەی بزانم زمانی کوردەکەم تەواوە یان نا، بە دەستێکی لەرزۆکەوە، بە قەڵەمێکی لەرزۆکەوە چوومە ئەو مەیدانە گەورە، ئەو شەڕەفە گەورەیان بە من دا. بەڵام خۆشبەختانە ئەو کاتەی بەرپرسی حزبی شوێی لە هەولێر شەهیدی سەرکردە ئەحمەد مەحمود حەلاقە کە لە قەسرینە کوشتیان و پارتمەندەکەی کوردی کوردی چڕەوان خەڵکی سلێمانی بوو، حەزپەر یانی حەز لە شیعر دەکرد، ئەم شتەکانم دەنووسی، ئەو لێی وەردەگرتم، چاکی دەکردەوە، ئەومان دەکرد، دوو جەردەی ئازادیمان دەنارد، ئەو کاتەش باو بوو ئی هەموو حزبەکان بێ ناو شت بڵاو دەکاتەوە. ئێستا من بابەتم هەیە ساڵی 60 لە ڕۆژنامەی ئازادی. بەڵام ناوت نەنووسرایە. ناو نەنووسرا، مەبەستم ئەوێ دەستی پێکرد یانی بکە هەندە سێ مانگی پێ نەچوو ڕۆژنامەی ئازادی داخرا. بەڵێ. ڕۆژنامەی ئازادی داخرا، دەکە ئەمەش گەڕانەوە. ئەوە بوو ساڵی 1961 یەکی پێنج 61 لەبەر چالاکی حیزب دەربارەی ئاشتی لە کوردستان، شۆڕشی ئەیلوول تازە سەری هەڵداوە، با بڵێم بەرگری یانی چەکداری یانی کوردستان دوای ناوی لێنرا شۆڕشی ئەیلوول یانی بەرپا بوو. ئێمە سێ برا جیران پاش کۆتایی 61 ئەمن ئازاد کرام با بڵێین چوومەوە ماڵمە چووە بەغدایێ لەوێ لە پاش هەندەکە نەما حزب ئەمیان ناردە کەرکووکێ لەوێ دەرێ دەزگایەکی نهێنی بە سەرپر لە ماڵی سەرپەرشتی شەهیدی سەرکردە فاخر مێرگەسۆری دامەزرا. من لەوێ لە ماڵی وان بووم تا هەشتی شوباتی 63 کە کودایەکە ڕووی دا، مناڵەکەی هاوڕێ عەزیز محەمەد ڕەمانشاد هات گوتی کودرا ڕووداوە، بەیانی ئەوەی هینا کە مقاومەت بکەن، بەرگری بکەن لە دژی حزبی بەعس، ڕۆژی هەشت شوبات ئەومان چاپ کرد بە 3000 دانە گەیاندمانە حەتەی خۆی. پاشی لە ڕۆژی 21 سێ 63 برادەران بریایان دا منی ببەنە دەرەوە و نەوەک ناسراوم بگیرم. لەوێ گوندەکەم ناوی قەواڵی بوو، خۆرنەوەزانشیان پێ دەگوت، گوندەکەی چۆخوای ئیبراهیم بوو خەڵکی وێندرێ. گوندەکە لەوێندرێ پاشی چەند ڕۆژێک من هەستم بۆشاییەک هەیە هیچ دەنگ و باسمان پێ ڕاناگاتن، گوندەکە ئیلا وەکوو نەفەرێک لە شاری ئازووقە دینێ شتی دینتن.